زانی من وانی را برد بس من لکروکان کرد بس من ل تابیدمندی کروکان و واروها کروکان من پولین کرد لبو سه کاملا سالق واروها بس من لزوربونی لقکانی کروکان کرد امرو دین سر کروکان و مروکان کردی سی شر سی هر لا پرستو حفده کرومان هیا زیان بخشه هش معنی سود بخشه واروها او کروانی کوا زیان بخشه لبیتو هون خوشی لبو مروف لبروی دبیتو هون خوشی بو پیانده کسید کروی زیان بخش و هروها کرو سود بخشش من هیا کوا دتوان رگی خوراک بکاریم بین مرد وادش توانین که و کار وکن لب و بر پیش از عزیوده بکارهنانی برهمینانی ماده کیمیایی سوتمنی بکاریم بین. او کاروانی که واده به تو هی نخوشی کار وکانو نخوشه کانی میرو. هر وقت تون اما عجل من هی زنده ور من هی روک من هی که و توشی میرو وکان لرگی آوانو توشی نخوشی دبیت کار وکانش به همان شوا همانه که و میرو لرگی کار وکانو توشی نخوشی دبیت کاملاک نخوشی من هی که و هوکارکی کروکانن همانا هستیاری هندیک مروف من هی کوا هستیاره بتایبد او کاتانی کوا سپورکانی کرو بتایبد کروینان کاتی کوا با سپورکان لبروی گردی بچوکن وارو هستوکن توانی اویان هی دا کوا با هوا دا بگو از رینوا و دبیتو هوی هستیاری لکاتی هناسه ورگرتن دا هش مانا هندی نخوشی من هی بونم پیستو نخوشکانی پیستو قجو نینوک کوا با هوی کروکانه ویا با هوی اوی کوا مروف دوشی جهرائی بون دبیت با هوی کروکانه ویا دبیت هوی نخوشی پیستو قجو نینوک کن و هندی نخوشی دیکه من هی بکن نخوشکانی او نخوشانی کوا لدم توشی دم دبیت یا خود ری خلاکانو زی کوا هوکارکی لبو کروکان اوه کمالک نخوشین کوا هوکارکی کروکان یا خود لرگی کروکان اوه اما توشی او نخوشانه دبین دوری که دیکا لزیان زیانکانی کرو اویش لقارتکا یا خود کوارگا کمالک اما کدلن هنده در کروکان لبو خواردن بکردید زور دوری کرو من هیا یا خود بونم نه قارتک یا خود کوارک هی پیدا لکوارک هی پیدا لقارتک که و لب خواردن بکارد یا خود دومالان با خود لب خواردن بکارد بکاردت بلام همو دوره کانی قارتک و دومالان لب خواردن بکار نهایت چون که هندک لو قارتکانه هندک لو دومالانانه هندک لو کوارگانه جهرایی نکوات بکل خوراک نهایت بونم نه قارتکی امانتیده امانیتا که و جهرایی با کلک خوراک نیه اگر هاتو مروی نیزانی او جهرایی او خورد یا خود اگر هاتو ام او دور جهرای او دور قطع جهرایی بخوین دبیتو هی او دور دبیتو هی آزارشی تند لسک دا وارشان و زکتون دوای تابونوش دوبار دبیتو هی زیانگیان بذگرو گرتیکو محصول کن هندک لام رو وکان کوا نتوانن قارت که کان لیک جاب کنه و قارت کی جهرایی و قارت کی او قارت که ولی بخوراک بکردید و رو ها رژه مردینی خورای خواردنی قارت کی جهرایی لصدا پنده تا و کوستا نود مردن ل خواردنی قارت کی جهرایی رو داد و رو ها دوری که دیکی کار وکان همان ایش افلاتوکسینین کوا کاروی جهرایی دبیت هوی نخوشی شیرپنده دیگر اوش کمالک نمونه نخوشکان که با های کروه توشمان دید. با نمونه پی ورزشوانان که ولا پی یرزانکان رو داد نشانکانی زیبکی آویه و هروه خوران. کاته که کالیک یا خود پیلاوی چی لبردکی و هوای لیناداد با ماوی که زور او کالی لبردکرد و هوای لیناداد هوا گرکی رو ناداد باید توشی کروه دید یا خود توشی فطریه دید. تونیتی گواسنه وشی همان بر یک کوتنی لکسی چی توش بو یا خود زمینه چی پیز بو همانا نخوشه چی دیکه ایوش کرمی القیه که والا لپیز رو داد دبید هوی قلشانی پیز اویش به همان شوا تونیتی گواسنوی لبرکوتنی کسی که توش بو یا خود لزمینه لشوینه چی پیز بو همانا هاو کردنی زی بکرو اتا هاو کردنی زی های هاو کردنی توش بونی کرو بلا که اندام زیوزی امیه یا خود کنده مزیوزی افرد که توشی کرو دوید اویش نشانکانی سوتانه و خوران که هر و دردانی هندک دردراو که لرگی بر یک کوتنی بر کوتنی پیستایو و روها هوان هوانه نده واتا او شوینه بش با یعنی با شیدانی ده هلسته و روها نه هلسته که هوای پیب کوید او هوکاری کلبو توجبون با هو کردن توجبون با فطریه من نشانه کنشی سوتانه و خورانه. کروکان پیش سازده.
سودێکی دیکە لە کەڕوەکان گوتمان هەمانە لە بۆ خۆراک بەکارد، هەشمانە لە بۆ بواری پیشەسازی بەکاردێت. زۆر کەڕوومان هەیە کەوا لە بۆ خۆراک بەکارد، دووارە هەشمان ئەوانەی کەوا لە بۆ خۆراک بەکار نایە، بەڵام سوودیان هەیە بۆ نمونە کەڕووی پەنسیلیۆم کەوا دەتوانین دەرمانی پەنسیلیۆمی دروست بکەین کەوا دەرمانێکی دژە زیندەیە. وەروەها هەند زۆرمان هەیە کەوا لە زۆری کەڕووی ڕەشە کە ئەویش بە هەمان شێوە لە زۆر دەرمان بەکاردێت، یاخود دەتوانین کۆرتیزۆلی لێ دروست بکەین وەکو بە هەمان شێوەی کەڕووی پەنسیلیۆم دەتوانین دەرمانیشی لێ دروست بکەین. هەندێک زۆرمان هەیە کەوا زۆری کەڕووی هەوێنی نانە کەوا ڕوودەچی گرنگی هەیە لە ئەندازەی بۆ ماوەی کەوا دەتوانین دژە وەکو دژە کوتان بەکاربێنیت لە دژی نەخۆ لە دژی هەوکردنی جگە لە جۆری بیدا. وەروە بە هەمان شێوە کەڕووی هەوێن بەکاردێت لە بۆ بەرهەمهێنانی ئیثانۆڵ و هەمان لە بۆ پیشەسازی بەکاردێت، هەروان لە بۆ هەمان لە بۆ سوتەمەنی ئۆتۆمبیلیش ئەو زۆرە کەڕۆ بەکاردێنێت. ئەو بەڵام ئەو کەڕوانی کەوا لە بۆ خۆراک بەکاردێت دەتوانین چەندین بە هەمان شێوە پیشەسازی خۆراکی لێ دروست بکەین. بۆ نمونە هەوێنەکان، هەوێن یست یاخود پێیان دەگوترێت خومرە کەوا لە بواری خۆراک بەکاردێنیت، وەروە کۆمەڵێک ڤیتامینات و خوێ و مادە خۆراکەکانی تێدایە. هەشمانە هەندێک قارچکمان هەیە بۆ نمونە قارچکمانە یاخود هەندێک زۆری کەڕوو وەکو دوومەڵانمان هەیە کەوا دوومەڵان و قارچک زۆرێکە لە کەڕوو دەتوانن وەکو سەرچاوەیەکی خۆراک بەکاربێنێت. هەندێک نەخۆشیمان هەیە، هەندێک کەڕوومان هەیە کەوا دەبێتە هۆی نەخۆشی لە بۆ ڕووەکەکان. ئێمە زانیمان کەوا کەڕووەکان دەبێتە هۆی نەخۆشی لە بۆ مرۆڤ، بەڵام هەشمانە ئەو کەڕوانی کەوا دەبێتە هۆی نەخۆشی لە بۆ ڕووەکەکان. هەمانە کەڕوومان هەیە تووشی دانەوێڵەکان دەبێت، تووشی بەرەکان دەبێت، لە دانەوێڵ هەمانە تووشی گەنم دەبێت کەوا دەبێتە هۆی ژەنگی گەنم، و هەشمانە تووشی فاسۆلیا و گەنمەشامی پیاز و کولەک و تەماتە دەبێت. کۆمەڵێک کەڕوومان هەیە کەوا لە ئاوێتە کیمیاییەکان بەکاردێت، دەتوانین ئاوێتە کیمیاییەکانی لێ دروست بکەین. و وەروە هەندێک کەڕوومان هەیە وە لە سەردەمەنی و شیرنەماییەکان بەکاردێت وەکو ترشی ستریک کەوا دەتوانین ترشی ستریکی لێ دروست بکەین. وەروەها ترشی گلۆنیک کەوا دەدرێتە منیشک بۆ پتەوکردنی هێلکەکان، ئەویش لە چەند جۆرێک لە کەڕوەکان بەکاردێت. هەندێک کەڕوومان هەیە کەوا لە بۆ بەرهەمهێنانی ڤیتامین بی 12 بەکار دێنرێت وەکو دەرمان، دەتوانین وەکو دەرمان بەکاربێنین لە بۆ ڤیتامین بی 2. گوتمانش هەمانە پەنسیلیۆمان هەیە کەوا وەکو دەرمان دژە زیندەیی بەکاردێت. وەروە هەندێک زۆری پەنسیلیۆمشمان هەیە کەوا بەکاردێت لە بۆ دروستکردنی کارگەکان و پیشەسازی دروستکردنی پەنیر و وەروەها وەکو پەنیری کامیرۆن و زۆربەی زۆری پەنیرەکان کەوا دەتوانێت لە ڕێگەی کەڕوەکانەوە سوودیان هەبێت.